بەخێربێنەوە بۆ کەیبی ئۆڕیکاپس چیرۆکی ئەمجارەمان باس لە ڕووداوێکی ڕاستەقینەی مێژووی کۆریا و شمشێربازێکی کەمبین دەکات سەرنجی ئەوەت دا کە شمشێرباز چۆن دەبێت کەمبین بێت ئەی باشە هۆکاری کەمبینی ئەم شمشێربازە نمونەیە چییە شمشێربازەکە ئەو کەسەی کە ڕووبەڕووی هەموو جۆرە مەترسیەک دەبێتەوە تەنها بۆ ئەوەی کچەکەی بپارێزێت ئایا دەتوانێت بەو چاوە نیوە کوێرانەیەوە کچەکەی بپارێزێت؟ با بەیەکەوە بینەری بین. لە ساڵی 1623 ئیمپراتۆری شانشینی جۆسۆن لە کۆشکەکەی ڕادەکات بۆ خۆپاراستن لە گروپێکی یاخیبووانی وڵاتەکەی بۆ ئەوەی پێی ڕابگەیەنن کە زۆر لەوە لاوازترە بۆ ئەوەی ڕابەرایەتی نەتەوەکەی بکات. تەیول باشترین شمشێربازی نەتەوەکە بوو، لە هەمان کاتیشدا پاسەوانی تایبەتی پادشا بوو. تەیول تاکە پاسەوانی پادشا بوو کە مابووەوە، بۆیە پێویست بوو بە تەنها ڕووبەڕووی کاپتنی یاخیبووان ببێتەوە. لێرەدا شەڕێکی قورس و سەرنجڕاکێش ڕوودەدات، هێرشە خێراکان بوونە هۆی ئەوەی بەرپەچی تواناکانی یەکتر بدەنەوە، دووبارە هەڵوێستی خۆیان دەخەنە ڕوو و دەچنە شەڕێکی ڕاستەقینەوە، شەڕەکە زۆر توند و چڕ بوو کە توانای سەروو خۆیان لە دژی یەکتر بەکاردەهێنا، بەداخەوە تەیول دەستی بریندار دەبێت لە شەڕەکەدا. دواتر دیمەنەکان دەچنە چەند ساڵێک دواتر، لە چیاکاندا دەبینین تەیول سەرکەوتووانە کچەکەی گەورە کردووە و ناوی ناوە تەیۆک، سەرەڕای ژیانە پڕچێژەکەیان دەبینین بینایی تەیول لێڵ بووە، دەرکەوت خوێن لە چاوەکانیدا تۆپەڵ بووە و وردە وردە دەبێتە هۆی کوێربوونی تەواو، پزیشکەکە دەڵێت کە گیایەکی دەگمەن لە شارۆچکەی جۆسۆن هەیە کە دەکرێت ببێتە چارەسەر بۆ چاوەکانی. تەیۆک زۆر دڵخۆش دەبێت بەم هەواڵە و دەیەوێت بە خێرایی بڕۆن بۆ شارۆچکەکە، هەرچەندە تەیول لەگەڵی هاوڕا نەبوو چونکە شارەکە زۆر مەترسیدار بوو بۆ کچەکەی و سەلامەتی کچەکەی یەکێک بوو لە کارە لەپێشینەکانی. سەرەڕای قسەکانی، تەیۆک بەڵێن دەدات کە تەنها گیاکە بکڕن و بگەڕێنەوە، بەمەش لە کۆتاییدا تەیۆل ڕازی دەبێت. دواتر بەیەکەوە ڕۆشتن بۆ شارۆچکەکە. لە کاتێکدا کاپتنەکە بووەتە ئەفسەر لە شانشینەکەدا، هەرچۆنێک بێت دەیویست دەست لە کار بکێشێتەوە و چێژ لە ساتە کۆتاییەکانی ژیانی وەربگرێت. لی وەک یەکێک لە ڕێزدارترین ئەندامانی ئەنجومەن، ڕێگەی پێنادات شوێنەکەی جێبهێڵێت، چونکە زۆر لە هوانگبانگ نیگەران بوو. هوانگبانگ یەکێک بوو لەو گروپە توندڕەوە دوژمنانەی شانشینی چینگ کە تەنها پەیوەندیان لەگەڵیان بازرگانی کۆیلە بوو. لی هەروەها لەو ڕۆژە دەترسێت کە هوانگبانگ ناچاری بکات دەستبەرداری کچەکەی بێت بۆیان. لە لاکەی ترەوە تەیول و کچەکەی دەگەنە شارۆچکەی جۆسۆن. تەیۆک دڵخۆشە بەوەی کە بۆ یەکەم جار چاوی بە شارستانیەت دەکەوێت، لەناکاو گروپی هوانگبانگ دەبینن کە ژنێکی شارەکە وەک کۆیلە دەستگیر دەکەن. هەرچەندە مێردەکەی پارە پاشەکەوتکراوەکەی تەرخان دەکات بۆ کڕینەوەی ژنەکەی، بەڵام نرخەکەی بەرز دەکەنەوە بۆ ئەوەی نەتوانێت بیکڕێتەوە. دواتر سێ پیاوی هونەرە جەنگیە لێهاتووەکانی هوانگبانگ دەردەکەون و مێردی ژنەکە دەست دەکات بە پاڕانەوە لێیان، بەڵام بە توندی لێی دەدەن و دەکەوێت بە زەویدا. تەیۆک دەیەوێت بەرگری لێبکات. بەڵام تەیول دەیوەستێنێت. دواتر پاسەوانانی جۆسۆن دێن بۆ ئەوەی کۆتایی بە شەڕەکە بێنن، کەچی زۆر لەوە لاوازترن بەرامبەر هوانگبانگ و ئەوێ بەجێ دێڵن، چونکە ناتوانن دوژمنایەتی شانشینی چینگ بکەن. لەلایەکی ترەوە سەرۆکی هوانگبانگ، گوروتای، چاوی بە لی دەکەوێت. سەرەڕای هەوڵەکانی لی بۆ ئەوەی بە ئارامی بمێنێتەوە، گوروتای بەردەوام بوو لە گاڵتەکردن بە جۆسۆن، ئەوەش وای لە ئەفسەرەکە کرد کە زۆر توڕە بێت. دواتر گوروتای داوای لێدەکات کە ڕووبەڕووی یەکێک لە پاسەوانە تایبەتییەکانی ببێتەوە. پاسەوانەکە زۆر بە سووکی سەیری ئەفسەرەکە دەکات، لەبەر ئەوە پەستانی زۆری دەخاتە سەر بە هێرشە بەردەوامەکانی. دواتر پاسەوانەکە گاڵتەی پێ دەکات، ئەوەش ئەفسەرەکە دەترسێنێت. ئەمجارە ئەفسەرەکە پەستان دەخاتە سەر پاسەوانەکە و دەیکوشت ئەگەر گوروتای تەداخولی نەکردبا. شەڕەکە وەستا و گوروتای ئەفسەرەکەی خەڵات کرد لە پای توانا ناوازەکانی. لە لاکەی ترەوە تەیول و کچەکەی گەیشتنە بارەگای بازرگانیکردنەکە. وەک ئەوەی پزیشکەکە زانیاری پێدان، هەرچۆنێک بێت بازرگانە شۆخ و شەنگەکە داواکەی ڕەتکردنەوە، لەبەر ئەوەی گیا دەگمەنەکە زۆر گرانە و ناتوانرێت بەبێ پەیوەندی بەدەست بهێنرێت. تەیول وەڵامەکەی بیست و لەگەڵ کچەکەی بە دەست بەتاڵی ئەوێیان بەجێهێشت. لەسەر ڕێگاکەیان چاویان بە گوروتای و پاسەوانەکانی دەکەوێت. گوروتای چاوی بە بازرگانە شۆخ و شەنگەکە دەکەوێت و پێشنیاری ئەوەی بۆ دەکات کە خانەیەکی بازرگانی کۆیلە لە شوێنەکەی دابمەزرێنێت، بەڵام بازرگانەکە بەڕێزەوە داواکەی ڕەتکردەوە، چونکە بارەگاکە تەنها بۆ شتە یاساییەکانە، دواتر بیانووێک بۆ خۆی دێنێتەوە و بە دوودڵییەوە پێشوازی لە مانەوەیان دەکات لە شوێنەکەی. لە ڕێگەی ماڵەوەیاندا، تەیول دیارییەک پێشکەشی کچەکەی دەکات کە لە شارۆچکەکەدا بۆی کڕیبوو. دیارییەکەش دەستبەندێکی زەنگۆڵەدار بوو، کە ئەمەش تەیۆک زۆر دڵخۆش دەکات. دواتر سەردانی پوری تەیۆک دەکەن پێش ئەوەی بگەڕێنەوە بۆ چیاکان. لە کاتێکدا ئەفسەرەکە سەردانی گوروتای دەکات بۆ ئەوەی پەیوەندییەکی نوێ لەگەڵ یەکتر ببەستن، گوروتای زۆر ڕێزی لێدەگرێت لەبەر کارامەییەکەی لە شمشێربازیدا. و داوای لێدەکات پەیوەندی بە ڕیزەکانیانەوە بکات، ئەویش بە دوودڵیەوە پەسەندی دەکات. دەگەڕێینەوە لای بازرگانە شۆخ و شەنگەکە، کە دەچێتە لای تەیۆک و بانگهێشتی دەکات بۆ شارۆچکەکە و پێی دەڵێت لی پێویستی بە کچێکی گەنجە بۆ ئەوەی گرنگی بە دایکە نەخۆشەکەی بدات، لە هەمان کاتیشدا دەبێت بە کچی هەڵگیراوەی ئەو. سەرباری ئەوەش بازرگانەکە ئەو گیا دەگمەنەی پێدەدات بۆ چارەسەری چاوەکانی باوکی. تەیۆک زۆر دڵخۆش بوو بە پێشنیارەکە و هەر لەوێدا بەبێ ئاگاداری باوکی قبوڵی دەکات. کاتێک خەریک بوون ئەوێیان بەجێ دەهێشت، ئاژاوەیەک ڕوودەدات لە شوێنی بازرگانەکە. بازرگانەکە و پاسەوانەکەی هەر زوو تێبینیان کرد و زانیان کە پاسەوانە دڕندەکانی گوروتای زۆریان لە کارکەرەکانی شوێنەکە کردووە کە جلەکانیان لابەرن. کارەکەیان بازرگانە شۆخ و شەنگەکە زۆر توڕە دەکات و خۆی و پاسەوانەکەی لەگەڵ یەکێک لە هوانگبانگەکان بە شەڕ دێت، هەردووکیان بە شمشێرەکانیان هێرش دەکەنە سەری، لە کاتێکدا پاسەوانە دڕندەکە بە دەستی بەتاڵەوە شەڕیان لەگەڵ دەکات و زۆر لێهاتوانە خۆی لە هێرشەکانیان لادەدات. دوای چەند ساتێک پاسەوانە دڕندەکە بە لێدانی کوشندە لێیان دەدات و هەردووکیان دەخات بە زەویدا. لەناکاو، تەیۆک دێت و بە دارلاستیکەکەی بەردێک بە ئاڕاستەی ڕوخساری یەکێک لە پاسەوانە تایبەتییەکانی گوروتای دەهاوێژێت و ڕوخساری دەڕوشێنێت، ئەم کارەش پاسەوانەکە زۆر توڕە دەکات، بەڵام تەیول دێت و داوای لێبوردن لە پاسەوانەکە دەکات لە پای ئەو کرداری کچەکەی بەرامبەری کرد، سەرەڕای داوای لێبوردنەکەی پاسەوانەکە قبوڵی نەکرد، ئەمەش تەیولی زۆر توڕە کرد. لە پڕێکدا هێرشێکی لەناکاو کرایە سەر تەیول و لێهاتوانە بە شمشێرەکەی دەستی بەرگری کرد. تەیول دەستی پاسەوانەکەی هوانگبانگ دەگرێت و ڕایدەکێشێتە دەرەوە بۆ شەڕکردن، بۆ دڵنیابوون لە سەلامەتی کچەکەی. بە جوڵەی قاچە نایابەکانی لێهاتوانە بەرگری دەکات و خۆی لە هێرشەکان لادەدات. چەند لێدانێکی لەسەر یەکی کوشندە ئاراستەی پاسەوانەکەی هوانگبانگ دەکات و بە بێهۆشی دەیخات. پاسەوانەکەی تری هوانگبانگ هەوڵ دەدات شەڕی لەگەڵ بکات، بەڵام پەشیمان دەبێتەوە بەهۆی ئاماژەی چاوە ترسناکەکانی تەیول. ئەفسەرەکە شەڕەکە لە دوورەوە دەبینێت، شەڕێکی بیردێتەوە کە ساڵانێک لەمەوبەر لەگەڵ تەیول کردوویەتی. لەم کاتەدا کاپتن شمشێرەکەی تەیولی شکاندووە و پارچە شکاوەکانی شمشێرەکە کەوتوونەتە چاوەکانی تەیولەوە کە بووەتە ئەم کەمبینیەی چاوەکانی. سەیری ئەمە بکە، پاشای پێشوو خۆی دەرخست بۆ ئەوەی شەڕەکە بوەستێنێت و کچەکەشی سپاردەی تەیول کرد و ناوی نا تەیۆک. تەیۆک هێشتا تەیولی زۆر خۆشدەوێت لە کاتێکدا کە بە ڕاستیەکانیش دەزانێت، هەروەها دەیەوێت ئاگاداری چاوەکانیشی بێت. تەیۆک پێداگری دەکات لەوەی پێشنیارەکەی لی قبوڵ بکات، سەرەڕای ناڕەزایەتیەکەی باوکی، وای دەرخست کە حەز بە ژیانێکی شاهانە دەکات لەوەی کە لە چیاکان بێت، بەڵام لە ڕاستیدا تەنها لە پای گیا دەگمەنەکە بوو بۆ چارەسەری چاوەکانی باوکی. بەرەبەیانی ڕۆژی دواتر، تەیۆک لە دەنگەدەنگی پیاوەکانی لی خەبەری دەبێتەوە کە هاتوون بە شوێنیدا، ئەویش بە چاوی پڕ فرمێسکەوە لەگەڵیان دەڕوات و باوکی جێدەهێڵێت، لە کاتێکدا گوروتای پاسەوانە تایبەتیەکانی ئاگادار کردەوە کە هەرچۆنێک بێت تەیول ببەزێنن، بۆیە چەند پیاوکوژێک دەنێرێت بۆ ئەوەی بیکوژن. کاتێک تەیول لە ڕێگا بوو بەرەو چیاکان، پیاوکوژەکان هاتن و هێرشیان کردە سەر. لەناکاو شمشێرەکەی لە کالانەکەی دەردەکات و پیاوەکان دەکوژێت. دوای چەند ساڵێک لە جیابوونەوە لێیان، لێرەدا بۆمان دەردەکەوێت کە تەیولیش چەند ساڵێک لەمەوبەر یەکێک بووە لە پیاوەکانی گروپی هوانگبانگ. بە بینینی ئەمە خێرا دەچێتەوە شارۆچکەکە بۆ ڕزگارکردنی ژیانی کچەکەی. لە شوێنی نیشتەجێبوونی لی، پیاوکوژەکان پاسەوانانی ماڵەکە لەناو دەبەن. تەیۆک و کچەکەی لی بینەری شەڕەکە دەبن و هەر لە ژوورەکەیاندا خۆیان دەشارنەوە. هەرچۆنێک بێت دۆزرانەوە و بران بۆ لای گوروتای. دەرکەوت گوروتای بۆ ئەوە چۆتە سەر ماڵەکەی لی چونکە بەوەی زانیوە کە لی داوای یارمەتی لە پادشا کردووە بۆ بەرپەرچدانەوەی گروپی هوانگبانگ. بە ڕەچاوکردنی پلانگێڕییە قێزەونەکەی لی، تەیۆک دەبێ بکوژرێت و کچەکەی خۆشی بژی. چونکە تەیۆکی لەسەر شێوەی کچەکەی خۆی گۆڕیوە، بە کورتی تەواوی شتەکانی ئاڵوگۆڕ کردوون بۆ ئەوەی کچەکەی خۆی بپارێزێت و گوروتای لەبری کچەکەی خۆی تەیۆک بکوژێت، بەڵام یەکێک لە پاسەوانەکانی گوروتای تەیۆک دەناسێتەوە و گوروتای بڕیار دەدات لەبری ئەوە هەردووکیان وەک کۆیلە بفرۆشێت، لە کاتێکدا تەیول بازرگانە شۆخوشەنگەکە ڕزگار دەکات بۆ ئەوەی شوێنی کچەکەی بدۆزێتەوە، جارێکی تر لێهاتووانە شەڕی لەگەڵ ئەم پاسەوانە کرد و بەرپەچی هێرشەکانی دەدایەوە، هەروەها لێدانێکی باشیشی لێدا. لە کاتێکدا هێشتا شمشێرەکەی دەرنەکردبوو دەیخات بە زەویدا لە کۆتاییدا شمشێرەکەی دەردەکات و بۆ هەمیشە لە ناوی دەبات دواتر بە پەلە دەچێتە ماڵەکەی لی بەڵام تەیۆک لەوێ نەماوە و گوروتای بردوویەتی ڕۆژی دواتر لی و پاسەوانە تایبەتەکانی هەڵدەکوتنە سەر شوێنەکەی گوروتای بۆ ئەوەی کچەکەی لە دەستیان دەربێنێت لە ناکاو تیغێک دەهاوێژرێ و قسەکەری پاسەوانەکانی لی دەکوژێت پاسەوانە تایبەتەکانی لیش بە پەلە هێرش دەبەن بەڵام بە ئاسانی بە چەک دەکرێنە ئامانج و هەمویان دەکوژرێن دەبینین شەڕەکە بە چەند چرکەیەکی کەم کۆتایی دێت خۆشبەختانە تەیول دەگاتە شوێنەکە و ژیانی لێ ڕزگار دەکات دواتر دوو دانە لە هوانگبانگەکان شەڕی لەگەڵ دەکەن و تەیول خەریکە وردە وردە هەردووکیان بە شمشێرەکەی لەناو دەبات لە هەمان کاتدا چەک بەدەستەکانیش دێنە شەڕەکەوە و تەیول یەکێک لە پاساوانەکانی هوانگبانگ وەک قەڵغان بەکاردێنێت هەروەها یەک بە یەکی چەک بەدەستەکانیش دەکوژێت بێ ئەوەی تەنها فیشەکێکیشی بەر بکەوێت، دواتر پیاوکوژەکانیش دێن و هێرش دەکەنە سەری، لە سەرەتادا دەتوانێت بەرپەچی هەموویان بداتەوە سەرەڕای جیاوازیە گەورەکە لە ژمارەیاندا، بەڵام دواتر بەهۆی زیاتر لێڵبوونی چاوەکانیەوە بارودۆخی ناجێگیر دەبێت، لە ئەنجامدا دەبێت ڕۆڵی خۆی لە هێرشبەرێکەوە بگۆڕێت بۆ بەرگریکارێک و چەندین جار بریندار دەکرێت، یەکێک لە پیاوکوژەکان هەوڵ دەدات گورزێکی کوشندە لە سکی بدات، بەڵام سەرکەوتوو نابێت، بەهۆی بە بارمتە گرتنی یەکێکیان کەمێک کات بۆ هەناسە هەڵکێشان بەدەست دەخات، لێرەدا دەبینین تەیول چەند مەترسیدارە، هوانبانگەکەی تر لەبەری ڕادەکات، دوای چەند ساتێک هەموویان لەناو دەبات، بەڵام دەستبەجێ دەبورێتەوە بەهۆی برینەکانی جەستەیەوە. دوای چەند ساتێک بە ئاگا دێتەوە و کچە بازرگانەکە دەبینێت کە بە گیا دەگمەنەکە چارەسەری سەرەتایی بۆ چاوەکانی کردووە، هەروەها پێش ئەوەی شوێنەکەش جێبهێڵێت ئاگاداری دەکاتەوە کە بینایی بۆ هەمیشە لەدەست دەدات ئەگەر بەردەوام بێت لە شەڕکردن. زۆر بە خێرایی دەڕوات بەرەو شوێنەکەی گوروتای، بەڵام دەبینین ئەفسەرەکە ڕێگری لێدەکات و شەڕێک لە نێوانیاندا ڕوودەدات. چەندین جار شمشێرەکانیان لێک دەدەن. تەیول سەرکەوتووانە شێوازی وەستانی خۆی دەگۆڕێت و بەرپەچی هێرشەکانی ئەفسەر دەداتەوە. دواتر هەردووکیان هەوڵ دەدەن ئەوی تر ببەزێنن و بگەنە خاڵی یەکلاکەرەوە. گوروتای بەرامبەریان چێژ وەردەگرێت و سەری دەسوڕمێت لە شارەزایی شمشێربازی تەیول. تەیول دووبارە باری وەستانی دەگۆڕێت و ئەمجارە گوێکانیشی بەکاردێنێت. لەگەڵ یەک لێدان قۆڵی ئەفسەرەکە بریندار دەکات و خۆی لە هێرشەکەی لادەدات، لە کۆتاییشدا دەیبەزێنێت. تەیول شمشێرەکەی دێنێتە خوارەوە، بەڵام گوروتای لە پشتەوە ملی ئەفسەرەکە دەبڕێت و دەیکوژێت لە پای شکستەکەی. دواتر تەیول بانگهێشتی گۆڕەپانێکی شەڕکردن دەکات، لە کۆتاییدا شەڕێکی دادپەروەرانە لە نێوان دوو شمشێربازەکە هەڵدەگیرسێت. گوروتای دەست بە یەکەم هێرشی توند دەکات و تەیول لە باری بەرگریدا دەمێنێتەوە، بەڵام بە خراپی بریندار دەبێت، خوێنێکی زۆر لە برینەکانی دێت و ناتوانێت هەستێت، لەناکاو خاتوونەکەی گوروتای، تەیۆک بە بەستراوەیی دەهێنێتە لای گۆڕەپانەکە، کاتێک تەیول بارودۆخی کچەکەی دەبینێت، هەڵدەستێتەوە شمشێرەکەی لە دەستی دەبەستێت، ئەمجارە تەیول هێرشە توندەکانی دەست پێدەکات و چەندین جار هەوڵی بریندارکردنی گوروتای دەدات. گوروتای بە بازێکەوە هێرش دەکات و تەیول دەکەوێتە سەر زەوی، هەر کە هەڵدەستێتەوە شمشێرێک بە ملی خاتوونەکەی گوروتایدا دەهێنێت و دەیکوژێت، ئەمەش گوروتای زۆر توڕە دەکات و هێرشی یەک لە دوای یەکی دەکاتە سەر، لەناکاو گوروتای هەوڵ دەدات هێرش بکاتە سەر تەیۆک، بەڵام تەیول بەرگری لێدەکات و ڕێگە نادات. دواتر تەیول شمشێر لە دەستی گوروتای دەردەهێنێت و مشتە کۆڵێک لە گوێی دەدات، کاتێک هەوڵ دەدات هزری بشێوێنێت بە دەنگی زەنگۆڵەی دەستبەندی کچەکەی. دواتر گوروتای تەیول دەدات بە زەویدا و هێشتا دەنگی زەنگۆڵەی دەستبەندەکە تەیول دەشێوێنێت، کاتێک زیاتر توڕەی دەکات تەیول بەشی پشتەوەی پێی دەبڕێت. دواتر تەیول لە هێرشێکدا شمشێرەکەی درێژ دەکاتەوە و دەگات بە ملی گوروتای و دەیبڕێت، هەروەها شمشێرەکەی دەکات بە سکیدا و دەیکوژێت. دواتر تەیول بە کچە خۆشەویستەکەی شاد بوویەوە و وردە وردە بینای لەدەستدا و گەیشتە کوێربوونی تەواو. تەیۆک باوەش بە باوکیدا دەکات و دەگری لەپای ئەو قوربانیە گەورەیەی بۆی دا. لە کۆتایی فیلمەکەشدا تەیول دەکەوێتەوە یادی ئەو کاتانەی کە بۆ یەکەم جار وەک پاسەوانی تایبەتی پادشای پێشوو دەستنیشان کرا و بۆ یەکەم جار تەیوکی بچووکی بینی لە باوەشی باوکیدا. دوای تێپەڕبوونی چەند کاتێکی کەم تەیول و کچەکەی گەڕانەوە چیاکان. تەیۆک دەستی باوکی گرتووە و بەیەکەوە بە چیاکەدا دەچنە خوارەوە، چونکە ئێستا تەیول دەتوانێت چێژ لە بەشە ماوەکەی جیهان وەربگرێت. لێرەدا گەیشتینە کۆتایی فیلمەکە. دەتوانن لە تۆڕەکانی یوتیوب و ئینستاگرام و تیکتۆک بینەری ڤیدیۆکانمان بن. سوپاس بۆ بینەربوونتان.